ئەمڕۆ گرفتی ئاوارەکان و میکانیزمی چۆنێتی خزمەتکردنی ئاوارەکان ئاژانسەکانی نەتەوەیەکگرتوەکان و بەرپرسانی ئیداریی گەرمیانی کۆکردەوە. بەرپرسی کاروباری مرۆیی لە ئیداریی گەرمیان باسەوە دەکات کە ئەوان وەکو ئیداریی گەرمیان تێبینی زۆریان لەسەر کارەکانی ئاژانسەکانی سەربە UN هەیە. پێشتر یادا شتێکمان داوەتە ئەوان لەسەر تێبینەکانی ئێمە لەسەر کاری ئەوان لەوانە دامزراندنی خەڵکی دەرەوەی گەرمیان گرنگی پێنەدانی هەلی کار بە خەڵکی گەرمیان لەوانە نیشاندانی گەرمیان وەک ناوچەیە کە ئەمنێت و ئاسایشی تیانیەوە هێنانی ئۆتۆمبیلی دەراوە دوورخستنەوەی هەندێک شۆفێری گەرمیانی لەوانە گرنگیدان و تفۆکسکردنە سەر خەڵکی کەمپەکان کە ئێمە لە گەرمیانە 4000 ئاوارەمانەیە لە ناو کامپەکانە لە کاتێکە 50000 ئاوارەمان لە دەرەوەی کامپەکانەوە هەیە لەوانە هێنانی خواردن و کەلو پەلی کواڵەتی خراپ و هەندێک جار ئەکسپایر و دابەشکردنی لەوانە کە یەکێک لە مەبدەکانی کاری ڕێکخراونی و دەوڵەتەکان گرنگیدانە بە کۆمەلگای خانەخوێ و پرۆژەکردنە بۆ خەڵکی گەرمیان بەڵام ئەمانە لەم بوارەیە زۆر کەمتەرخەمن و کەمترین پرۆژەیان بۆ گەرمیان و خەڵکی گەرمیان هەبوو لە ماوەی ڕابردووە. ئەگەرچی ناوبەناو ڕێکخراوە لۆکاڵەکانی سنووری ئیداریی گەرمیان پەنجەی تۆمەت بۆ بەرپرسانی ئیدارەکە درێژ دەکەن و باسەوە دەکەن کە کەسانی نزیک لە خۆیان لە ئاژانسەکانی سەربە UN و لە کەمپەکاندا دەمەزرێنن، بەڵام بەرپرسی کاروباری مرۆیی لە ئیداریی گەرمیان ئەو تۆمەتانە ڕەت دەکاتەوە. UN و ئاژانسە نێودەوڵەتەکان ئێمە بە هیچ جۆرەی نەدەخاڵەتمان لە کاروباریانە کردووە، نە هیچ کاری کەسێکیش لەیان ئیداریی گەرمیانەوە دانراوە. ئەوان پرۆسەجەر و ڕێوشوێنی خۆیانیان هەیە بۆ وەرگرتنی خەڵک و بۆ دامزراندنی خەڵکوە. بە تەحەداشەوە ئیداریی گەرمیان بە هیچ جۆرێک تەدەخولی لەو شێوازە دامزراندنی ئەوانە نەکردووە. ئێمە تەنیا پێمانوتون دەبێ خەڵکی ناوچەکەدا بمەزرێنن و پێوەرەکانتان بەسەر خەڵکی ناوچەکە یاجێبەجێکردن. لەمە زیاتر ئەوان هەرگیز ناوێرن و هەرگیز نیانوتووەکە ئیداریی گەرمیان تەدەخولەکە و خەڵکمان بەسەر ئافەرزەکە. تەنیا پرسێکیش کە بەرپرسانی سەربە ئاژانسەکانی نەتەوەیەکگرتوەکان و بەرپرسانی ئیداریی گەرمیان کۆک بن لەسەری نەناردنەوەی ئاوارەکانە بەزۆر. لە سنووری ئیداریی گەرمیان 50000 ئاوارە هەیە، لەو ژمارەش تەنیا 4000یان لە نێوەندی کەمپەکاندان ماوەی دوو ساڵیش دەبێ. پرسی تایبەت بە ئاوارەکان و کێشەی ئاوارەکان ئاژانسەکانی سەربە نەتەوەیەکگرتوەکانی هێناوەتە ئەم دەڤەرە و ناوبەناو پرسی ئاوارە ئیداریی ناوچەکە و ئاژانسەکانی نەتەوەیەکگرتوەکان کۆ دەکاتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، گەرمیان.